گەورەیان تۆمار کرد و چۆکیان بە دوژمنانی دیموکراسی و ئاوەدانی دانا و ناچاریان کردن بۆ مۆڵگەکانی تاوان دوور لە سەنگەرەکانی پێشمەرگە پاشەکشێ بکەن و هەڵبێن. هێزەکانی پێشمەرگەش تاکید دەکەنەوە ناوی پیرۆزی کەرکووک و بەرگری کردن لەو شارە و چاونەترسی خەڵکی ئەو شارە هێندەی تر ورەی پێبەخشیون و بە پاڵپشتی ڕۆڵە قارەمانەکانی کەرکووک ڕێگە نادان دوژمنان لە خاکی کوردستان بمێننەوە. هێزی پێشمەرگەی کوردستان بە سروودی هۆکاچی پێشمەرگە لە سەنگەرەکانی بەرگریدا پارێزگاری لە خاکی کوردستان دەکەن. هۆکاچی پێشمەرگە شۆڕش ژێری قارەمان، هۆکاچی پێشمەرگە شۆڕش ژێری قارەمان، نای پیرۆزی تۆیە بۆ دەوێتی سەر زمان، نای پیرۆزی تۆیە بۆ دەوێتی سەر زمان، بۆ دەوێتی سەر زمان. هەرە و پێشمەرگانەی لە چەند ڕۆژی ڕابردوودا شکستیان بە تیرۆریستان هێنا، خەڵکی کوردستان بە گشتی و کەرکووچەکان بە تایبەتی دڵنیا دەکەنەوە کە تاک و دواتڵۆپەی خوێنیان بەرگری لە خاکی نیشتمان دەکەن و سنگیان دەکەن بە خەلغان بۆ پاراستنی بست بە بستی ئەو خاکە. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان، وەکو فەوزی یەک لیوای دووی سکتارێت، دڵنیا دێن بە خەڵکی کەرکوو، بە موو پێگاتەکان، بە خەڵکی کوردستان، تا دڵۆپی خوێنمان لە سەنگەرەکانی پێشەوە بین کە هاتووشینە تێرە بە ئەمر هاتوین، عەرزی کەسمان داگیر نەکرۆ، دیفاع لە عەرزی خۆمانەکەین. هێزەکانی داعش لێرە کۆبوونەوە، ویستیان بێن ئەمبەرەوە. ئێمەش هێزەکانمان ئامادە کرد پێشتر زانیاریمان بەدەست گەشت بوو کە نیازی شێکیوان هەیە. بەرەنگا بووینەوە لە سەعات دوو نیوی شەو تاوەکو پێنج نیوی بەیانی بەردەوام هێرشیان کردە سەر سەنگەرەکانمان، بەڵام ئێمە نەمانێشت بێنە پێشەوە. لە پێنج نیوی بەیانی شکان و گەڕانەوە. ئێمە وەکو لیوای دووی سکرتاریەت بەڵێن بە خەڵکی کەرکووک دوو دەداین بە هیچ جۆرێک، بە هیچ شێوەک سەنگەرەکانمان چۆل ناکەین و بە هیچ شێوەیەکیش یەک بستی خاکی کوردستان خۆش نابین. ئێمە وەک لیوای دووی سکرتاریەت شەوی 25 لەسەر 26 ئەم مانگە هێزەکانی داعش زوومیان کردە سەر فەوجی یەکمان، فەوجی دووی لیوای دووی سکرتاریەت لێرانە. ئێمە وەکو فەوجی یەک ئەو شەوە بەلە گەشتینە لایەن و پاڵپشتیان بووین، زەبرێکی باشمان لێیان دا، وامان تەمێ کوردن جاری نەیان بەم دەورەیە. لە سەعات دوو نیوی شەوە تا پێنج نیوی بەیانی لێیانماندا بەسەر شۆڕی کشانەوە و خەڵکی کەرکووکش دڵنیا ئەکەینەوە. ئێمە لێرە بەڵێن دووپات ئەکەینەوە جاری کە یەک مەتری نایلنی بێنە پێشەوە دڵنیاشیان ئەکەینەوە. ئێمە سەنگەرەکان چۆل ناکەین. پێشمەرگا واتا پارێزەر، پێشمەرگا نیشتیمانپەرەر و ژیانفیدای کوردستان، پێشمەرگا تا دوێنێ بەرگریکار و ئەمڕۆ ژێرشبەر، پێشمەرگا دوێنێ لە شاخ و ئەمڕۆ لە شار. هەر وشەی پێشمەرگەیە وا دەکات بەڵێن دووپات بکەنەوە کە هەردەم ڕێگر بن لە داگیرکاری و چەتەکانی داعش و نەهێڵن نزیکی خاکی پیرۆزی کوردستان بکەونەوە. من پێشمەرگەیەکم لە قەندیلەوە هاتووم. جاران لە قەندیلەوە پێشمەرگە بەرەنگاری لە کەرکووک دەکرد، ئێستا لە کەرکووکین. دڵنیا من لەوەی کەرکووشەکان چۆڵی ناکەین بە هیچ شێوەیەک مەگەر بە سەرلاشەماندا بڕۆن. بە ڕێزمامجەلا دەڵێ کەرکووک قودسی کوردستانە و دڵنیایە ئەکەینەوە خەڵکی کەرکووک و خەڵکی کوردستانیش چۆن بە ڕێزمامجەلا لوتێتی قودسی کوردستانە، ئاوایش پارێزگاری لێ دەکەین. خەڵکی کوردستان دڵنیایەکەمەوە لە کۆبانیەوە هەتا جەلەولە، هەتا بستەی خاکی کوردستان ما بێ ئێمە دیفاع لێک گورەمان بەرزە. ئەو خاکە چۆل ناکەین، خەڵکی کەرکووک دڵنیا دەکەینەوە کە ئەگە بە سەلاشەکەماندا بوو دنەیرە چۆل ناکەین. دوای دڵۆپی خوێنمان دا ئەنین لە پێنای ئەم خاکەیە دڵنیا بە ئەم خاکە چۆڵ ناکەین. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگریەوە ڕای دەگێنن کە گۆشت و خوێنیان تێکەڵاو بە خاک بکەن بۆ پاراستنی. هاوکات ئاماژە بە وەش دەکەن تاک و دواتڵۆپەی خوێنیان لە سەنگەرەکاندا بمێننەوە و پارێزگاری لە خاکی کەرکووک و کوردستان بکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، مریەم بەک.